هەوڵەکان مان بۆ دابینکردنی ئاوی خواردنەوە بەردەوام دەبنو کوالێتی بەرەمێنانی ئاویش بەرز دەکەینەوە. حکومەتی هەرێمی کوردستان ڕۆژانە زیاتر لە 3 میلیۆن مەتر سێجا ئاو بەرهەم دەهێنێت. لە پرۆسەی پاکردنەوەشدا چەندین دەرمانی کیمیایی، فیزیایی و بایۆلۆجی بەکاردەهێنرێت. هەر چوار ساعت جارێکیش فەرمانبەری تاقیگەل لێرە سامپل لە ناو پرۆژە وەردەگری هەم ئی ئای و ڕووبار وەردەگری هەوو ئاوەی کەوا بەخۆمان پاقمان کردوێتەوە کە پێی دەوێتە لە تریتی دووەتە لەگەر ڕێژەی پی ئێج و هەندە جارش تی دی ئێس ئەو پشکنیانانە بۆی دەکرێتن تاکو دڵنیا بین لەبەر ئەوەی کەوە کۆنتۆل ئاوەکە لە ژێر کۆنتۆل بە ئاوێکی پاک بە دەستی هاوڵاتیان دەگرا. پرۆسەی خاوێنکردنەوەی ئاو لە هەرێمی کوردستان بە پێی ستاندەردی ڕێکخراوی تەندروستی جیهانی بەڕێوە دەچێت. زیاتر لە 10 پشکنینی کیمیایی و 4 پشکنینی فیزیایی و 3 پشکنینی بایۆلۆجی بۆ دەکرێت. ئەو ئەوەی کە بەرهەم دێتن و یا لە بیرەکان یان ئەوانەی کە لە پرۆژەکان یان ئەوانەی لە کانیەکان هەر هەمووی دوای فەحسکردنی و ئەو کاتە دەنێردێتن کەەوە دڵنیا دەبینەوە کەەوە بە جێرەی ستاندەرەکانی WHO وەستاندەری عێراقی بواری خواردنەوە. ساڵانە زیاتر لە 500 ملیارد دینار تێچووی دابینکردنی ئاوی خواردنەوەیە و حکوومەت دڵنیایی دەداتە هاوڵاتیان لە هەوڵەکانی بۆ پاراستنی کوالێتی ئاو بەردەوام دەبێت. فەرمانگەی میدیا و زانیاری